ساڵە بۆم تازە ئەکاتەوە نایەڵێ کۆن بێ. چۆن بۆ ئەم جارە بڕیارە یا کامەی بۆ بکەی؟ وەکو وتومە ساڵی پار پاریش ڕوم بۆ کردوە پانزەم بۆ کڕیوە ئەم ساڵیش ڕوم بۆ کردوە زانە لێ ساوە سەری حەڤەم بۆ نووسی. یانی شانزەو نەکڕیوە ئا شانزەیە ئەمە مەبەستە لە پانزەشە کڕیوتە. بەڵێ پانزەشم کڕیوە چواردەش. چۆن بوو ئەمە بەم شێوازە کە بڕیاری ئەمە داوە؟ بڕیارێک وەکو بڕیاری دایکم بوو یەکەم جار کە لە کەمانەم کرد ئایفۆن چواردەی بۆ کڕی دووەم جاریش خۆم ئایفۆن 15 بۆ کڕی و سێم جاریش ئایفۆن 16 لە ماوەی یەک ساڵە. ئاڵتون یا مۆبایل؟ مۆبایل مۆبایل هەموو کەس ئەیبینێ بەدەستەوە بەڵام ئاڵتون شتێکی کاتییە. باشە مۆبایلەکە کە ئەیبینێ بەدەستەوە بەڵام مۆدێلەکەی کۆنە بێت. هەموو ساڵێ بۆم تازە ئەکاتەوە نایەڵێ کۆن بێ. باشە ئایفۆنی 16 چی جیاوازە ئەوەی کە تا سەمع جێی بوو؟ زۆر شتی ئێستا کە دیقەتم ما لەوەی هەڵپچڕاوەکەیان زۆر شتی جیاواز بوو لە بارستایی لە قەبارە لە کێش لە هەموو شتێکی لە ڕەنگ جوانەکەی. چ ڕەنگێک هەڵبژارد؟ قاوەیی. بۆ؟ ترێندە تازەترینیان قاوەییە. بەنیازی حەڤەشی بۆ بکڕی؟ ئێستا سەرم بۆ نووسی کاکە. لێستا سەرە نووسی؟ بەڵێ چی؟